الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خۆشەویستانم، لە کتێبی نایابی مختصر منهاج القاصدین گەیشتینە فەسڵێکی نوێ کە باسی ئامادەکردنی خواردن ئەکا. کاتێکەوە میوانت یە، خواردنەکە ئامادە ئەەکەی، پێنج ئاداب لە ئادابەکان ئیمامی غەزالی باسەکە، ئەفەرمێ: وأما إحضار الطعام فله خمسة آداب. حاضرکردنی خواردنەکان پێنج ئادابی هەیە. الأول تعجيله، ئەوەیە بە پەلە ئامادە بکرێ، بخرێتە بەردەم میوانەکە. فذلك من إكرام الضيف، ئەوە لە ڕێزگرتنە لە میوانەکە کە زوو خواردنەکەت حاضر بێ و لە بەردەمیا دابنێ. الثاني تقديم الفاكهة أولا قبل غيرها. دووهەمین دانە ئەوەیە کە فاکیهە و با بڵێ میوەکان پێش خواردن، باشە، پێش هەموو شتێک ئەوە دابنرێ. وذلك أصلح في باب الطب، لە بابی طب ئەوە باشترە کە ئینسان پێشتر میوەکان بخوا. وخوای گەورە لە قورئانە فەرموویەتی: وفاكهة مما يتخيرون، ئینجا ولحم الطير مما يشتهون. ئەگەر چی باسەکە باسی بەهەشتە ئەو ئاەتە، بەڵام ئیستنباطی ئەوەی لێ ئەکرێ کە مادام سەرەتا فەواکیه دەست پێ دوای خواردنەکانی تر ئەخوات. ثم أفضل ما يقدم بعد الفاكهة اللحم. ئەفەرمێ لە دوای میوەکان باشترین شتێک چییە کە پێشکەشی کا بە میوانەکەی؟ بریتە لە چی؟ اللحم، بریتە لە گۆشت، خصوصا المشوي، گۆشتێکی برژە. باشە، طبعا ئەوە لە هەندێ وڵات وانە عادەتە، ئەگەرچی پارچەیەکی زۆر کەمیش بێ لە گۆشتێکی برژەوە خەنە بەردەم میوانەکە. ثم أفضل الطعام بعد اللحم الثريد. باشە، لە دوای با بڵێن گۆشتەوە لە ناو خواردنەکانە باشترین خواردن چییە کە تەقدیم کرێ بە میوان؟ بریتە لە ثەرید. طبعا ثەریدی ثەریدی لەحمە، خۆمان پێڵێن تشریب وانییە، هەر نانەکەی خۆمان و هەن ئای گۆشتەکەن بەسەر لەگەڵ گۆشتەوە کات تشریب. باش، پێغەمبەریان صلی الله عليه وسلم زۆر حەزی لە ثەرید بووە، کە لەو خواردنانەی کە تەفضیلی کرد بەسەر خواردنەکانی ترە. لە دوای ئەوانە ثم الحلوى، اینجا شیرینی. وتتم هذه الطيبات بشرب الماء البارد. سبحان الله، ئەمەی ئەخیر الحلوى، ئێستا زۆرێک لە مەطعەمە زۆر ڕاقیەکان لە دوای خواردن شیرینی بۆیان و لە ئادابی ئیسلامی دەمێکە هاتوو، یعنی تەسەلسولی خواردنەکە فەواکه، گۆشت، اینجا ثەرید، اینجا حەلوە. لە دوای ئەمانە چی؟ بشرب الماء البارد، ئاوی سارد بە میوانەکە پێشکەش کرێ. و تكملة الأمر صب الماء الفاتر على اليد عند الغسل. چۆن مەسەلەی میوانەکە تەواو ئەوە ئەبێ؟ ئەفەرمێ سبحان الله، ئاوێکی شلەتێن ئەکا بەسەر دەستی میوانەکە کاتا دەستی بشووە. نازانم ئەگەر عادەتی کۆن ئێوە بەبیرتان مابێ کە میوان ئەهات هەڵ نەئەسا بچووە دەست بشووە، تەشتێکیان نەهێنا و اعتیادی هەر لە شوێنەکەی خۆیان دەستی ئەشۆری. ئەو پەڕی ئیکرامی ضەیفەکەیە، ڕێزی میوانەکەیە کە تۆ تەنان بۆ ئەوەش کە دەستی بشوە هەڵناسی، ئاوەکە ئەهێنرێتە وەکو لە پەنای خۆیان دەستی بشوە. کون کون بوو، ئەچوە خوارەوە، ئەوەکە ئەچوە خوارەوە، دیار نەبوو کابرا دەستی ئەشۆری. نەک یەک کەس، یعنی دوو کەس، سێ کەس، چوار کەس لە مەجلیسەکەیان گێڕا دەستیان ئەشۆری. ئادابێکی زۆر گەورە بوو. یعنی کەوابوو یەکەمین شتێک کە تەقدیمی بۆ میوانەکە بریتە لە فاکیهە، میوە، اینجا گۆشت، اینجا ثەرید، تشریب، اینجا حەڵوا، شیرینەکان، اینجا ئاوی ساردی پێشکەشەکەی، اینجا دوای ئەمە دەستەکانی ئەشو. الثالث، سێهەمی ئەمە طبعا ئەوە ئادابی دووهەمە کە بەو تەرتیبە جوانترە. ئەوە دۆستێکم هەبوو هەرچی شت بوو ئێنایە سەرینەکە، هەر بە میوە و بە شیرینی بە هەموو دائەنا. ئەو کوڕەکە کە ئاوە قەرباڵخی مەکەوە، ئەمانەی بەخوا دوای تاقەتم نییە هەڵسم، هەر یەک جار دەجاتیە.. جا سێهەمین ئاداب لە ئادابە ئیسلامیەکان بۆ مەسەلەی سفرە و خوان و میوان، ان یقدم جمیع الانواع الوان الحاضرە، چی هەبوو لە جۆرەکانی خواردن چی هەبوو ئەها الحاضرە هەر هەموویان تەقدیم ئەکا پێشکەش ئەکا بە میوانەکە. الرابع ان لا یبادر الی رفعها بل یمکنهم من الاستیفاء حتی یرفعوا ایدیهم، باشە زوو خواردنەکە لەبەر چنگیان لا نابا باشە نە دای ئەنێ دەی هەتاوەکو هەموویان دەست هەڵئەگرن بە ئیسراحەت ئینجا ئەم خواردنەکە لا ئەبا. ئەوەش ئادابی چوارەم. ئادابی پێنجەم، ان یقدم من الطعام قدر الکفایە، ئەندازەی پێویستی لە خواردن دەوێ دائەنرێ، فان التقلیل عن الکفایە نقص فی المروءە، خواردنی کەم دانان بۆ میوان ئەوە نەقسێکە لە کەسایەتی ئینسان کەم ئەکاتەوە، پێویستە زۆر دابنرێ. ئەوە دوو لادێ هەبوون نوکتەیان لەسەر یەکتر ئەوە ئەکرد، لادێیەک لە لادێکانی تر ئەیان و ئەو لادێی ئەو بەرۆ خواردن دائەنێن بۆ میوان و هەر ئەڵێن زیندەگی سەختە و ئەوانە هەتا کابرا دەست هەڵەگرێ کە کابرا دەست هەڵەگرێ خۆیان دەست پێ ئەکەن لە بەین یەکترا ئەوەیان ئەکرد. جا تەقلیلی تەعام کەمێک لە خواردن تۆ دابنێ بۆ میوانەکە جۆرێک لە کەم مڕوئەتی تیایە وەها بێ خواردنەکە میوانەکە نەترسێ لە خواردنی. ها جاری وەها یەک پارچەی بچووک ئەمێنێتەوە کەس جورئەت ناکا دەستی بۆ ببا. جاری پێشوو مامۆستا شتێکی باس کرد وتی پێیان تیکەی شەرم باشە تۆزێک ئەهێڵێتەوە کابرا نایخوا باشە ئەگەر زۆر حەزیشی لێبێ هەر نایخوا ئاجا ئەگەر تێبینی ئەوانە بکرێت تەبعەن ئەمە ئادابی ئیسلامین بۆ زیافەتێک کە کەسی موسڵمان جێبەجێ ئەکا هەرچی خواردن هەیەتی ئە الالوان الحاضر تەقدیمی ئەکا شتەکە لا نابە هەتا هەمووان تێرە خۆن و هەموویان دەست لا ئەبەن. هەرچی هەیەتی ها قدر الکفایە بە ئەندازی کفایە و ئەوە پێشکەشی ئەکا کەم دانانێ لەسەر سفرەکەی. وینبغی ان یعزل لأهل البیت نصیبهم قبل تقدیم الطعام ئەم ئادابە زۆر گرا زۆر موهیمە و ئێستە زۆر کەم بەکاریە ئەفەرمێ ئەوەیە بۆ ئەهل و بەیت لەناو کوردا تەقریبەن بەکاریە لە عەرەبا کەمتر ئەوە بەکاریە. ئەوەیە کە بۆ ماڵ و مناڵ و ئەوانە پشکی خۆیان بۆ بەجێ بێڵێ یانی ئەوەندە زۆر بێ پشکی ئەوان بەجێ بێڵێ ئەوی تر تەقدیم بە میوان کە. فإذا أراد الضیف الانصراف ينبغي أن يخرج معه إلى باب الدار ئەگەر ویستی میوانەکە بڕوا سوننەتە تا لای دەرگا بچێ لەگەڵیان. جا ئەوەی نەسیبەکە تەبعەن عەرەب عادەتیان چۆنە سفرە بۆ پیاوان تەرتیب ئەکرێ لە شوێنێکا غەیری شوێنی دانیشتن ئەو خواردنە لا نابرێ. هەموو پیاوەکان نان ئەخۆن ئەڕۆن ئینجا دوای ئافرەت و مناڵیان نان ئەخۆن بەس ئەها ئادا ئەوە ئادابی ئیسلامی نیە ئادابی ئیسلامی تەقریبەن ئەوەی خۆمان زۆر باشە ماڵ و مناڵ و ئەوانە بەشی خۆیان ئەخۆن و ئەوانیش بۆی میوانەکە هەست بە ئیحراجی نەکا مەجبور بێ بهێڵێتەوە بۆ میوانەکە مەسە مناڵەکان نە بەشی مناڵەکان جیا کرێتەوە بە کامیلی و بەشی میوانەکانیش بە تێری. ئەگەر ویستی بڕوا خواحافیزی بکا هەتا لای دەرگاکە لەگەڵیا ئەڕوا فانه سنە وذلک اکرام للضیف ئەوە سوننەتی پێغەمبەریانە صلی اللە علیە وسلم وە ڕێزێکیشە لە میوانەکە تا دەرگای دەرەوە لەگەڵیا ئەڕوا ومن تمام الاکرام طلاقە الوجه وطیب الحدیث عند الدخول والخروج وعلی المائدە لە تەواوی ئیکرام و ڕێز چیە طلاقە الوجه دەموچاوی ڕوون و گەش لەگەڵ میوانەکە. باشە وطیب الحدیث عند الدخول والخروج وعلی المائدە ئەوەیە قسەی جوان بێ لە کاتی هاتنی میوانەکە لە کاتی ڕۆشتنا لەسەر سفرەکە طلاقەتی وەجه زۆر گرنگە ئێمە زۆر کات ئەبینی مەسەلەن ئافرەتێک خواردن ئامادە ئەکا بۆ میوان ئەوەنە بە عەبوسی ئامادەی ئەکا و ئەوەنە بە پرتە و بۆڵە و ئەوانە قەسەم بەخوا هیچ ئیسفادەی لێ ناکا میوانەکە باشە. بەڵام ئەگەر بە دڵ ئامادەی کا پێشکەشی کا بەم میوانە بە ڕۆح هەست بە ئەجر کا لەمە ئەزانی چەند چەند ئەجر دەستگیری ئەو ئافرەتە ئەبێت کاتێک کە خواردنی میوان ئامادە ئەکا سبحان اللە ئەو ئافرەتانەی کە مناڵیان نابێت یەکێک لەو شتانەی خوای گەورە دەرگای خێریان لێ ئەکاتەوە مەسەلەی خزمەتکردنی میوانە ئەها وامرأته قائمة فضحكت فبشرناها بغلام علیم بۆ قائمة ئیمامی ئالوسی ئەفەرمێ عادەتی ئەو کاتەی عەرەب ئاوها بوو، پیاوەکان دائەنیشتن ئافرەتەکە بە پێوە لای دەرگاکە ئەوەستا، هەر شتێ نوقسانی بوایە ڕایئەکرد ئەیهێنا، خزمەتکاری میوانەکانی ئەکرد، و امرأته قائمە گەنا چی ئەکرد لەو مەجلیسە بە پێوە وەسابوو. ئینجا ئەڵێ کاتێ کە ئەو باس و خواسەیان کرد فضحکت. پێکەنی کە مێردێکی من پیر و خۆم پیر و خۆم 80 ساڵ و مێرد 120 ساڵ و سبحان اللە فبشرناها بغلام علیم. جا ئەفەرمێ ئەو ئافرەتانەی کە مناڵیان نابێ خزمەتکاری میوان زۆر بکەن بە دەلیلی ئەو ئایەتە خوای گەورە دەری و خێریان لێ ئەکات بە استنباط لەو ئایەتە لەتافەت لەو ئایەتە ئەگەر وەرئەگیرێن. ئینجا تەلاقەتی وەجه تۆ میوانێکە بێت دەموچاوەی بەیەکەوە مۆڕەی لێ بکەی یەکسەر هەڵەسی ئەڕوا. طیب الحدیث قسەی جوان لەگەڵیا مەسەلەن میوانەکە هاتووە مەسەلەن هەر لە ئەوەڵەوە کۆمەڵە قسەی ناخۆش عەقڵێتی مەسەلەن میوانەکە لە ئاستێکایە مەرج نیە لە ئاستێکی بەرزا بێ ئەبێ ئینسان مراعاتی میوانەکەی بکا. ها پێغەمبەر گیان صلی الله علیه وسلم میوانێکیەت یعنی عائشە ئەبینێ ئەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەڵا من باشترین ژنی عەرەبم هەیە بۆ نەیەم بیگۆڕینەوە. باشە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆ میوانێتی نە لێی توڕە بوو نە هیچ وتی فکرەکەت باشە بەڵام ئەوەیە خوای گەورە حەرامی کردووە. باشە ڕایگرت غیر ان الله قد حرمه خوای گەورە ئەوەی حەرام کردووە لەسەرمان. کابراش بێدەنگ بوو حتا عائشە فەرمی توڕە بووم ڕۆشتم دەوتم یا رسول الله صلی الله علیه وسلم ئەوە کەی مستەوای ئەوەیە بێتە ماڵ؟ فەرمووی ئەوە کەسێکە گەورەی قەومێکە با مەسەن عەقڵێتی بچوو گەورەی قەومێکە خەڵک ئیتاعەیەکە پێویستە مراعات کرێ وەکو خۆی. ئیتر ئەو میوانەیە ئەنواع عەقڵیەت تۆ ڕوت تێ ئەکا یەت قسەیەکی غەڵەتەکە ئەو ئەکا نا هەر تۆ بە تەڵاقەی وەجه بە پێکەنین بە ئەوە بە سوحبەتێکی جوان هەتاوەکو ڕایی ئەک. ئینجا وأما الضيف فينبغي أن يخرج طيب النفس باشە و لە بەرامبەریشا میوانیش تۆ هەرچیت هەیە جێبەجێ ئەکەی بۆ میوانەکە میوانەکەش ئەبێ ئاگای لەوە بێ ئەبێ زۆر بە دڵێکی سافەوە بڕوا وان جرا فی حقه تقصیر با کەمتەرخەمیش کرابێ لە حەقیا نابێ بیکاتە دڵیەوە باشە ئیتر بڕۆ کورە وەڵا چووم بۆ ماڵی فڵان کەس باڵیان بۆ دانام باڵ باشە ئیتر هەموو ڕۆژێ وەڵا چووم باشە حەیای کابراش بەرێ نا مهما کان هەستی کرد تەقسیرێک هەیە لە حەقیا طیب النفس دەربچێ فذلک من حسن الخلق والتواضع ئەوە لە حوسنی یەعنی لەو پەڕی خولقی جوان و لەو پەڕی تەوازوع ئەم کەسە ئەینوێنێ مەهما کان کەسەکە بە قەدر بێ کە چوە ماڵێکە و شتانێکی سادەشی درایە زۆر بە ئاسایی وەریگرێ باشە موهیم ئەو دڵەیە. لە کوردەواریا کەلیمەیەک هەبوو زۆر جوان پێیان وت ماریفەت ماریفەت بەو ئافرەتانە ماریفەتی هەیە باشە زمانێکی جوان ئەها لە کوردەواری خۆمانا ئەڵێ ئەڵێ نانە جوین بێ خوڵکێ گەنمین بێ قسەی جوان ئەوە زۆر تەئسیرەکە لەسەر دەروونی میوان. ولا يخرج إلا برضا صاحب المنزل وإذنه ئینجا لە خۆیەوە هەڵنەسێ بڕوا باشە ئیلا ئیزن وەرگرێ وڵێ ئەرێ کاکە صاحب منزل ئیزنی ئەدا ئیزنی نادا ويراعي قلبه في قدر الإقامة ئەندازی مانەوەکەی ئاگای لە دڵی بەرامبەرەکەی بێ. جاری وا هەیە مەسەلەن خواردن ئامادە کراوە کاتی نان خواردنە کابرا ئەڕوا تەبعەن زۆر نامەعقولە ئەبێ کەسی موسڵمان زۆر شعوری بەرامبەرەکانی بپارێزێ و ئاگای لێ بێ کە خاوەن مەنزیل مەسەلەن حەز ئەکا بە مانەوەی ئەوە ئەمیش لەگەڵیا بمێنێتەوە. مامۆستا ساڵحی هۆرەنی دکتۆر ساڵح وەی گێڕامەوە جارێک لە بەغدا چوو بۆ ئەوەی زۆر نوکتە و سوعبەت و قسەی خۆشی ئەمانە چوو بوو لە ماڵێک نانیان خواردبوو وەڵا کە چوو بۆ دەست شۆردن بیری چوو بۆ بچێتە ماڵەوە جا ئەو مدە تووشی نەخۆشی و شتی لە بیرە چوو ڕێک چووە بۆ ماڵی خۆیان نەچوو بۆی بەس قادر بە بۆی چوو بە خوارەوە دەست شۆری بیرم چووە بڕۆمەوە سەرەوە ئەو ڕۆشت بۆ لای ماڵ ئەو ئاوام کرد سەرەکەم نەعلی ماڵەکە لە پێمایە ئیجا ئەو گەڕاوەوە ئەی وتیان شێخ ئەو بۆچی بە درەنگ هاتیتەوە ئەمانە وەڵا وتمان لەوە چە شێخ دەست نوێژ بگرە وەڵا هیچ دەست نوێژتیشم نەگرتووە ئەمانە ئەڵێ وتم کورە نوکتەکەی دوور و درێژە من گەیشت بۆ لای ماڵیش وە هاتیشمەوە جا ئەبێ مراعاتی دڵی خاوەن ماڵ بە ئەندازی ئەوە بکرێ و بە ڕێزای خاوەن ماڵ بە ئیزنی ئەو بچێتە دەرەوە چونکە ئەگەری هەیە مەسەلەن موناسیب نەبێ دەرەوە ئەگەری هەیە دەرچوونی موناسیب نەبێ وە حاڵ منا ئەبێ خاوەن ماڵ مراعاتی میوان بکا و میوانیش مراعاتی خاوەن ماڵ بکا. ئەمەی کە عەرزم کردن کۆتایی یەکێک لە عادەتەکان بوو کە لە بەشی عیبادەتا دەستی پێکرد غەزالی بە بریتیە لە عاداتی ئەکل و کۆبوونەوەی موسڵمانان لەسەر خواردن و ضیافەت و تەجەموع لەسەر نان و ئەو ئادابانە بوو کە باسی کرد. ئەبەمە ئیکتیفا ئەکەین. لە دوای ئەمە ئیتر عادەتی دووهەم کە مەسەلەی نیکاح و بابی نیکاح و ئەوانە بە تەفسیل ئەچینە ناو بابی نیکاح و ئەوانەوە. تا ئێرە باسی ئادابی ئەکلی بە کولی بۆ کردین، ئینسان بە مونفەریدی چۆن بێ، ئاو چۆن بخواتەوە، نان چۆن بخواتەوە، کولی ئادابەکانی بۆ باس کردین. و ئەم ئادابانە دڵنیا بن لە حەزارەتی ئیسلامیە، لە شارستانیەتی ئیسلامە لە قیمەی بەرزیایە. زۆر عادات هەیە ئێستە خەڵک وا تەسەورەکا و عادەتێکی ئەوروپیە، بەڵام لە ئەساسا عادەتێکی موسوڵمانانە، وەکو شیرینەکەی کە باسمان کرد کە لە دوای خواردنەوە دابنرێ بۆ میوان. باشە کە خسوسیەتێک و تایبەتمەندێکی خۆی هەیە و ئێستەش باسی ئەوە کرێ لە ڕووی سەحیەوە زۆر زۆر باش. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە دەرگای خێر بەسەرمانا بکاتەوە لێمان قبوڵ بکات. باشە بیکوژێنەرەوە.